أولا أنا سعيد أن أكون في مدينة الثقافة. سەرەتا خۆشحاڵین کە لە شاری جوانی و ڕۆشنبیرین، شاری خۆشەویستی سلێمانی. داوای براکانمان وەرگرت لە خێمەی مانگرتن لە خواردن، هەروەها گفتوگۆمان لەگەڵ کردن. ئەم داواکاریانە دەبین بۆ بەغداد و دەیبینە ئەنجومەنی نوێنەران. داوای پێکێنانی لیژنەیەکی پەرلەمانی دەکەین تا سەرپەرشتی لیژنەی هونەری نێوان حکوومەتی فیدراڵی و حکوومەتی هەرێم بکات، بۆ ئەوەی بگەینە حەقیقەت و ڕاستی، بۆ ئەوەی بزانین ناکۆکیەکان لەکوێن و چۆن چارەسەریان بکەین. هەر کەسیش ببێتە بربەست لە بەردەم جێبەجێکردنی ڕێککەوتنەکاندا. ئەوە ئاشکرای دەکەین. سنعمل على علاجها. سنعلن من الذي يعرقل هذه. بە هیچ شێوەیە قبوڵی ناکەین کە هیچ هاوڵاتیەک لە هیچ شوێنێک لە سلێمانی، هەولێر، دهۆک، بەسڕە، ئەنبار یان هەر شوێنێک ببێتە قوربانی ناکۆکی هونەری، با ناوینەنەی ناکۆکی سیاسی. هاتین تا بڵێن ئەنجومەنی نوێنەران هی هەموو عێراقە و ئێمەش نوێنەری هەموو عێراقین. پشتیوان بەخودا داواکان دەبینە بەغداد و بەم نزیکانە بە چارەسەرەوە دەگەڕێینەوە و سەردانی مانگران دەکەین لە ماڵەکانی خۆیان. ئەو فەرمانبەرانەی کە مانیان گرتووە یان خۆپیشاندانیان کردووە، خۆیان هۆکاری ئەوەن کە تا ئێستا پێی گەیشتوین لە جێبەجێکردنی داواکاریەکان لە بڕیاری دادگای فیدراڵ و هەمواری یاسای بودجە. ئەمانە بەهۆی ناڕەزایەتیەکانەوە بوو و ئێوە هۆکاری بوون. المطالب وسنعود إن شاء الله قريبا بالحلول بإذن الله الأخوان.